ئای لەبەر سەر کوڵمە دەمرم وەشی مانجی دەدرەوشێم. ئای ئەو وەختەم زۆر پێزوانە دێتە بەر دەرگای ئەوشێ دەڕوا بە ناز و فیزا لەنجەی دەکا بە کەوشێ بریا ئەو دەسماڵە بەم لە نێو مەمکانی دەخشێ ڕەوت و ڕۆیینی جوانە لە من بوویتە ماینیشێ قەول و بەڵێنی دایە لە بۆ جێژوانم دەکشێ هەتا مەلا بانگدانێ لە تەنیشتم ڕادەکشێ هەتا مەلا بانگدانێ لە تەنیشتم ڕادەکشێ. ئای خۆشم دەوێی بە دڵ و گیان بە داوی تۆ ئاسیرم. ئای لە سایەی چاوی تۆیا لە ماڵێ گۆشەگیرم سەیری هەر لایەک دەکەم هەر ئەتۆ دێیە بیرم دایمەن لە خەیاڵی تۆم بە لوتفێکت سابیرم لە چاو تەماعنی گەنجیم واز ناکەی کە پیرم لە سایەی عیشقی تۆیا بێ تاقەت و زویرم خوا نەکا بۆ یەک نەبین قەت خێر نابێ ئاخیرم بۆ تۆم ناردە خوازبێنی باب و برا و باپیرم با بدە تۆم ناداتێ ناگرێ ڕێز و تەقدیرم ئەوە چیە دەوڵەمەندە ئەمنیش کوڕە فەقیرم سەد خۆزگە بە حەڵاڵی شەوێک دەکەوتیە ژیرم ئەوکات هەستت پێ دەکرد چەندەت پێ متەعسیرم چەندەت پێ متەعسیرم. ئای دێتە بەر دەرگای ئەوشەی جوانە بەو کراسە ڕەشەی خوایە ئەو کچە بۆ من بی بۆ من بی بۆ من بی سەد جار شوکرم بەو بەشەی بە عەمەلای ڕازی نابی مارەی دەکەم لای قەشەی ئاوات و ئارەزوومە بمخاتە ئەو باوەشەی هەرچەندی نیگای دەکەم هەر تێر نابم لە نەشەی سووتام ئاگرم تێبەر بوو لە سوێی ئەو چاوە گەشەی خەڵکی هەموو پێی زانی کەوتمە بەر تەعنە و تەشەی داکی و برایە گەورەکەی لە من دەکەن هەڕەشەی دەڵێن قەت کیژی خۆمان نادەینە ئەو چاوەشەی بۆ کرێکار سایلۆیە و خوایە هەر فوول بێ نەشەی. ئای چی بکەم غەمی دووری تۆ هەر ناگا بە خولاسەی. ئای ڕۆیشت و بەجێیشتم لە ناو غەم و وازواسەی من چی بکەم کە گوێ ناگری لەو هەموو قسە و باسەی ئەو ڕۆژانەت لەبیر چوو بە جون دەچووینە پیاسەی دەتگوت تەنیا هی تۆمە هەر تۆ دڵ و هەناسەی ئێستاش بووی بە دوژمنم خینم دەکەیتە کاسەی لە خۆشی کرێکاری دەخوڵقێنم عەماسەی بۆ عیماد کۆبانی دەیڵێم ئەو بەندە خاسەی بەندی عەمە سایلۆیە پایەدار بێ خودایە دەڵێی لیوا ڕیاسەی شێعرش بە نامیقیە و خینی دەکەمە کاسەی. ئای لەبەر ڕوخسارت دەمرم دەدرەوشێوە قەمەری فریشتە و حۆری و پەری کێ دەڵێ تو بەشاری. تو دین و تو ئیمانت لە خۆت مەمکە بێبەری ئەگەر بڕۆی جێم بێڵی گەڵای عومرم دایەوەری هیچ جوانێکم نەدیتیە وەک تۆ جوان و عەبقەری من هاوار بۆ تۆ دەکەم ئەتۆش لێم بێ خایبەری بۆ لای ببیە یارم دەژیم بە بەختاوەری حەز دەکەم هەموو عومرت لەگەڵ من بەسەر بەری چی لەوێ گەر بێیتە لام خەمی دڵم لابەری دەترسێم لە یەکمان کەن خەڵکی کە لە چەمبەری خوا نەکا بۆ من نەبی دەکەومە دەربایدەری هەزار نەعلەت لەو کەسەی بیەوێ تۆم لێ بەری دڵدارم خۆشەویستم تەنیا تۆم دولبەری بە دڵی مندا چەقیوە برژانگت وەک نەشتەری بەس لەو کاتە دڵشادم ئەتۆم لا بەرامبەری بۆ هەناسە ساردی دڵ بڕ غەم و کەسەری باوەڕ ناکەم هیچ جوانێک بژی بە بەختایەوەری دەڵێن ئەوەی جوان بیتن هەردەم ڕەشە قایدەری بۆ ئازاد گۆرانیە دایمە بۆ من سەروەری بەندی هاوەشوانیە بەخۆم دەبمە نۆکەری بۆ زەین و خەیلانیش بۆ بەندەی تازی سەری شاد بێ ئەمە خەیلانی دانیشتوم بەرامبەری لە خۆشی شێرە سایلۆی باڵ دەگرم وەک کۆهدەری. ئای لەوای دەردم بەنازە جوانە دوو چاوی بازە هەزار ماشەڵا جوانە بە بەژن و باڵا شازە خۆش بە ئاڵی ئەو کەسەی ئەو جوانەی لە مرازە لەبەر سەر کوڵمەی دەمرم دەڵێی گوڵە نازنازە لەبەر سەر سینگی دەمرم سپیان دەڵێی پیوازە قاقە و پێکەنینەکەی دەڵێی سەمتور و سازە ماچی پیاو نەشە دەکا وەک ئارەق و شیوازە لە خوایەم تەمەنایە بۆ من بیە و چاوبازە دەست هەڵناگرم لە باڵای بابم کە جەنازە ماشێنی باریا تێجا دەکەی دەستەندازە دەچمەوە لای یاری خۆم ماڵیان لە کانی نازە ئاوەدان بەستە پیازە بەرز و لێژ و هەورازە زۆرم عەول لە دوودا نەمدی نەکرانە سازە بۆ کاروان باڵەچی لێی دەخوازم ئیجازە بەندی مەمۆ سایلۆیە لە نێو ئەو شارە شازە بۆ ئەبۆ سایلۆیە بیڵێ هەرچیت مرازە شادی عومەر سایلۆی کار دەکا ئەهترازە. ئای بەژن و باڵای هەڵچووە وەک چنار و لاولاوەی بەژن و باڵای هەڵچووە وەک چنار و لاولاوەی لە عومری منداڵیەوە عەشقم مەوزووتە چاوەی ئەویش بەزەیی نایێ جارێ بەو دڵە سووتاوەی دەمرم نەجاتم نابێ لەو کۆت و بەند و داوەی تێرە چاوم پێی کەوت لای ماڵێ فارس باوەی دوگمەی سینگی کردبۆوە دەڕۆیی وەک شەقاوەی ساشی و سۆنیم لەگەڵ کرد دەیگۆ خێرە لەو ناوەی پێم گوت لە دەورت گەڕێم دەڵێی بووکی ڕازاوەی شێت و شەیدای جوانیتم بۆ لێم ونی ئەو ماوەی بۆ هەورە سایلۆیە دەیڵێم بەند و هۆنراوەی بژی هێور مەرزانی بەسەر ئەو هەردووک چاوەی بۆ یونس ئاغایە ماچ دەکەم ئەو دوو چاوەی پایەدار بێ کاک سەبور پایەدار بێ سەبور بە دوور بی لە ئاژاوەی شادی کاک سەبوریم سڵاو لەو شێرە پیاوەی. ئای سەنگی لە باڵای جوانم کراسی کوردی ڕەنگین ماچی سەر کوڵمت خۆشە شیرین ترە لە هەنجین لەبەر دوو زولفی دەمرم هەر وەک ماری لە جەنگین لەبەر سەر کوڵمەی دەمرم دەڵێی سێو و لالەنجین لەبەر جووت مەمشی دەمرم هێند خڕن پڕ بە چەنجین لە دووری بەژن و باڵای کەوتم غەم بار و غەمگین گۆ خواز بێنیت دەنێرم هەزاران پیاوی سەنگین یان دەبێ بۆ یەکتر بین یانە بۆ قەبری تەنگین ڕۆژێک دێ هەر پێک دەگەین بەڵام نازانم کەنجین لە دووری یەکدی دایم تەواو مات و بێدەنگین بۆ غازی سایلۆیە پیاوی گران و سەنگین سامەی ڕابی لێرەیە قەتی نەبینم غەمگین لەگەڵ ئەو کاک دڵدارەی دەیڵێم کەلیمەی ڕەنگین بۆ ئاغای دەراشی دەیڵێم کەلیمەی ڕەنگین. ئای شێت و دێوانەم دەکەی کە دەتبینم ڕوو بە ڕوو دڵدارم خۆشەویستم تازە هەڵناکەم بێ تو. هێندەی بەدوای تۆ کەوم لێم نیشتە ڕەنجی مردوو ئەتۆش بەزەیت نایێ بەمنی غەمبار و ماندوو ئەرا من و ئەتوو ماینە عاشقم پێک شاد بوون هەموو شەرتە دێمە خواز بێنیت تەنیا لوتفێ بفەرموو دەترسێم لەوەی داکت بە زۆری بتدابەش و بۆ ئاسمان لێ ناهێنن بەدکار و خەڵکی بەدخوو چاوجوان بۆ خۆت دەزانی چیم بەسەرات لەسەر تو توانم نەما ئەوەنەی لە دوات بکەم هات و چوو حەقەی ئیشقی من بۆ تو بنووسرێ دووبارە لە بۆ سامەی نەڵێی ئەمنی لەبیر چوو بەخوا زۆر دڵمان خۆشە لەو زیندانەی ئازاد بوو بەندی غازی سایلۆیە بۆی دەخوێنم ڕوو بە ڕوو لەگەڵ دڵدار دەراشی شانازی دەکەم بە تو.